قسە باسەکەم لە سەر نوێترین بەرهەمی هونەرمەندان. یەکێک لەو هونەرمەندانەی کە ساڵانێکی زۆرە خزمەت بە بواری میوزیک و گۆرانی کوردی ئەکات و بۆ خۆی هەوڵدانی زۆری چڕ کردۆتەوە لەسەرەوەی کە هونەرەکەی بەرەو پێشەوە بەرێت هەر تەنها بە گۆرانی وتنەوە نەوەستاوە بەڵکو کاری لەسەر میوزیک کردووە و هەروەها کاری لەسەر تەکنیکەکانی میوزیک کردووە و کاری لەسەر دروست کردنی ستۆدیۆ بۆ خۆی و هەوڵدان بۆی بتوانێت کاری باش بکات لە بەرەو پێشچوونی هەم خودی خۆی و هەمیش مۆزیکی کوردی ئەویش کاکە ڕۆژکەریمە کە هەمووان دوور و نزیک ئاشناین پێی، ئەو خاوەنی دەنگێکی ناسک و جوانە و خاوەنی چەندین بەرهەمی جوانە لە ڕابردووە چ جای وەک ئەلبوم و چ جای وەک single ستران کە بڵاوی کردوێتەوە هەموو گۆرانیەکانیشی لە گوێی هەموومانە هەیە و هەمیشە و هەموو کات لە هەرکوێ گوێمان لێبێ یادەوەری تایبەتی خۆمان هەیە لەگەڵیا. کاکە ڕۆژ لە ئێستایا نوێترین بەرهەمی خۆی بڵاو کردوێتەوە بە ناوی ساڵی نوێت لێ پیرۆز بێ ئەم گۆرانیە لە نزیک بوونەوەی ساڵی نوێیان بڵاوی کردوێتەوە بەڵام ئەو بۆ ساڵی نوێی نەوتەوە بەڵکو ئەو بۆ منداڵەکەی خۆی وتووە کە پیرۆزبایی ساڵی نوێی لێکات ئاوازێکی جوان و داڕشتنەوەیەکی جوان و میوزیکێکی جوان و mastering و میکسێکی جوانی بۆ کردو هەر خۆی کاری لەسەر هەموو بابەتەکان کردووە بە هاوکاری ئەو هۆنەر و هەروەها ئەو کەسانی تر کە هاوکاریان کردو لە کارەکەیە بڵاوی کردوتەوە لە چەند ڕۆژی ڕابردووە کاکە ڕۆژ و ئاواتەخوازێک کە بە دڵی گوێگرانی بێت بەڵێ بە دڵنیاییەوە گۆرانیەکەی گۆرانیکی ناسک و جوانە و بە هیوام هەمووان گوێبیستی بن. هونەرمەند ڕۆژکەریم نوێترین بەرهەمی خۆی بڵاوەکاتەوە کە گۆرانیەکە بۆ ڕۆژی لەدایکبوونی و بۆ ڕۆژی لەدایکبوون و هونەرمەند بۆ ساڵ ڕۆژی لەدایکبوونی کوڕەکەی وتوێتی ساڵی نوێت لێ پیرۆز بێ نوێترین بەرهەمی هونەرمەند ڕۆژکەریمە و هونەرمەند قادر ئەسعەد تێکستەکەی نووسیوە میلۆدی و کاری میوزیک و تۆمارکردن و میکسی هونەرمەند ڕۆژ کەریمە و بیلال سەنگەسەری سەرجەم کارەکانی ئەم بەرهەمە نوێی بە ئەنجام گەیاندووە. هونەرمەند ڕۆژ کەریم ئەوەی ڕاگەیاند کە پاش ماوەیەکی زۆر لە دابڕان جارێکی تر و بە چەندین بەرهەمی نوێ دەست پێکەینەوە و هەوادارانمان دڵخۆشەکەین. ڕۆژ کەریم هونەرمەندێکی ناسراوی کوردە و لەدایکبووی شاری سلێمانی و ماوەیەکی زۆرە دانیشتووی وڵاتی سویدە. خاوەنی چەندین ئەلبووم و ڤیدیۆ کلیپە و کاری هونەریشی بۆ زۆرێک لە هونەرمەندان کردووە. پیرۆز بێ پیرۆز بێ ساڵی نوێ.